بە ناوی خودای گەورە و میهرەبان. بەڕێزان زۆر زۆر بەخێر بێن. زۆر خوشحاڵم جارێکی تر لێرە لە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویستین بۆ کردنەوەی بەشی یەکەمی پڕۆژەیەکی ستراتیجی زۆر گەورە، ئەویش پڕۆژەی فریاگوزاری خێرای گەیاندنی ئاوە بۆ شاری هەولێر. لە چەند ساڵی ڕابردوو هەستمان دەکرد کە قەیرانی ئاو قەیرانێکی جدییە و خەڵک بە دەستیەوە دەناڵێنێت. لە لایەکەوە گۆڕانکاری کەشوهەوا و نەبارینی باران، دابەزینی ئاستی ئاوی ژێر زەوی و فراوانبوونی شاری هەولێر وایکرد کە قەیرانی ئاو ببێت بە قەیرانێک پێویست بوو بیری جدی لێ بکرێتەوە کە چارەسەر ببێت. هەر ئەمەش وای کرد من داوام کرد لە کاک خالد کە ئەم ئەرکە لە ئەستۆ بگرێت و ئەو پڕۆژەیە کە چەندین ساڵ بوو بەداخەوە ئەنجام نەدرا لەبەر ئەوەی کە کۆمپانیای پێشتر نەیتوانی ئەرکەکەی خۆی جێبەجێ بکا، من داوام کرد کاک خالد زۆر بە خوشحاڵییەوە ئەرکەکەی قبوڵ کرد و گوتی ئێمە ئەوەی لە توانامان دێ ئینشاڵڵا جێبەجێی دەکەین. بۆیە کەمتر لە ساڵێک پێش ئێستا ئێمە لێرە بووین و بەردی بناغەی ئەم پڕۆژە ستراتیجیەمان دانا. ئەم پڕۆژە ئێستا ئێمە بەشی یەکەمی دەکەینەوە کە بەڕاستی لە کاتێکی پێوانەیی بە باشترین شێواز لەلایەن کۆمپانیایەکی خۆماڵی، ئەندازیاری خۆماڵی، دیزاینی خۆماڵی و ئەوەی بیستم زۆربەی کەرەستەکانی بەکارهاتووش خۆماڵین، ئەم پرۆژەیان جێبەجێ کردووە. ئەمە جێی دەستخۆشییە، جێی شانازییە و من جارێکی تریش دەمەوێ بە هەموو خەڵکی کوردستان و بە تایبەتی خەڵکی هەولێری خۆشەویست بڵێم کە کاک خالد و هێمن گروپ بوونەتە شانازی بۆ هەموومان. جارێکی تر دەستخۆشیتان لێ دەکەم، هەر سەرکەوتوو بن و نموونەتان زۆر بێت. جێی خۆیەتی من سوپاس و دەستخۆشی لە وەزارەتی شارەوانی و گەشتوگوزار و پارێزگای هەولێریش بکەم کە ئەوانیش بە ئەرکی خۆیان هەستان و بە هەموو شێوەیەک یارمەتی ئەم پرۆژەیان داوە و دەستخۆشی لە ستافی نووسینگەی خۆشم دەکەم کە بەردەوام بەدواداچوونیان کردووە و هەرچی پێویست بێ بۆ بە ئەنجام گەیاندن و سەرخستنی ئەم پرۆژەیە درێغیان نەکردووە. لێرە من داوام لە خوشک و برا خۆشەویستەکانمە لە شاری هەولێر کە ئەوانیش ئەرکی خۆیان بەجێ بێنن. تکاتان لێ دەکەم ئیسراف لە بەکارهێنانی ئاو مەکە. ئاو چەندیش زۆر بێ دەستی پێوە بگرن، پێویستیمان پێی دەبی و ئەمە ئەرکێکی هاوڵاتیانەی هەموو لایەکە کە پێویستە هەر کەسێک وەکو خۆی یارمەتی حکوومەت و سەرخستنی ئەم جۆرە پڕۆژە خزمەتگوزاریانەش بدات. بە زۆربوونی ئاو بێگومان لەوانەیە ئاوی زۆر بکەوێتە ناو شار و پێویستی بە چارەسەر هەبێ. بۆ ئەمەش بەرنامەمان هەیە کە بۆ ڕیسایکل کردنی ئەو ئاوە دواتر بۆ بەکارهێنانەوەی لە باخچەکان لە ئاودانی سەوزایەکان، ئەم پرۆژەیەش ان شاءاللە بە زووی دەخەینە کار و جێبەجێی دەکەین. ئەوانە هەموویان ئەو پرۆژانەن کە خەڵکی شاری هەولێر پێویستی پێیەتی و و ئەرکی ئێمەشە منەتی تێدا نیە ئەوەی لە تواناماندا بێ بۆیان جێبەجێی بکەین. حکومەتی هەرێم هەر لە دەستپێکی کارەکانی خۆیەوە تاکو ئێستا هەر وەزارەتێک لە ئاستی بەرپرسیارەتی خۆی هەوڵی ئەوەی داوە کە حکومەتێکی خزمەتگوزار بێ و خزمەتی خەڵکەکەی خۆی بکا. چ بابەتی ئاو و ئاوەڕۆ بێت، ڕێگەوبان بێت، کشتوکاڵ بێت، هەناردەکردنی بەروبوومی ناوخۆیی بێت، دابینکردنی کارەبای 24 کاتژمێری بێت، دابینکردنی خزمەتگوزارییە دیجیتاڵییەکان بێت. بابەتی سەکتەری بانکی بێت، وەزارەتی ناوخۆ لە ڕووی یارمەتیدانی هاوڵاتیان بۆ بەڕێوەبردن و ئاسانکردنی کاروبارەکانیان، بابەتی پۆلیسی ناوخۆ، پۆلیسی ڕێگەوبانەکان چۆن بتوانن ئاستی لێخوڕینی ئوتومبێل و باشترکردنی شێوازی لێخوڕین لەسەر شەقامەکان ئەوانە هەموویان چۆن ڕێک بخەن. بەهەرحاڵ هەر وەزارەتێک بەپێی پێداویستی خۆی وەکو ئەرکی سەرشانی خۆی توانیویەتی کاری خۆی ئەنجام داوە. زۆر جار قسەی وا دەکرێت کە پرسیار دەکەن لەوەی کە حکوومەتی هەرێم داهاتی ناوخۆی چی لێ کردووە. ئێمە ناکەوینە ناو وەڵام و وەڵامدانەوەی ئەو پرسیارە نابەرپرسانەی کە بە ئەنقەست دەیانەوێت خەڵک چەواشە بکەن. تەنیا دەمەوێت بڵێم کە ئەم جۆرە پرۆژانە وەڵامی ئێمەن. ئەم پرۆژانە وەڵامی هەموو ئەو قسانەن کە خەڵکێک دەیانەوێت گومان بخەنە سەر کارە خزمەتگوزێرەکانی حکوومەتی هەرێم. ئێمە ئەم جۆرە پرۆژانە دەکەین و بە ئەرکیشیان دەزانین. ئەو شتانەی کە پێویستە خەڵک، هەموو خەڵک لە هەموو کوردستان هەیان بێت ئەوەیە کە خاوەنی ئاو بن، کێشەی ئاویان نەبێت، خاوەنی کارەبای 24 کاتژمێری بن، کە ئەمەش بەشێکی ترە لە ئەو پرۆژانەی ئێستا لە جێبەجێکردندان. خوشحاڵم کە دەبینم ئێستا هەموو شاری هەولێر و بەشی زۆری شاری سلەیمانی و دهۆک خاوەنی کارەبای 24 کاتژمێرین. ئێستا زیاتر لە 2 ملیۆن کەس لە کوردستان کارەبای 24 کاتژمێریان پێدەگات و 80 لە سەدی خەڵکی کوردستان کەمتر لە جاران پارەی کارەبا دەدەن، مەگەر یەکێک بۆ خۆی حەزی لێ بێ زیاتر کارەبا سەرف بکە. و لە بەرنامەشدایە کە لە ساڵی داهاتوو کارەبای 24 کاتژمێری بە هەموو کوردستان بگات. هەرچەندە هەندێک جار دیسان قسەی وا دەکرێ بە حساب کارەبای 24 کاتژمێری لەسەر حسابی کەمکردنی کارەبایە لە شوێنەکانی تر، کە بە هیچ جۆرێک ئەمە ڕاست نییە. بە هیچ جۆرێک ئەمە ڕاست نییە. کارەبای 24 کاتژمێری بۆ زیادکردنی کاتەکانی کارەبایە لە هەموو کوردستان، بەڵام لە هەندێک شوێن زووتر دەستی پێکراوە و هەرواشە ناکرێ هەمووی بەیەکەوە بێ، بەڵام وردە وردە هەموو کوردستان دەگرێتەوە و ئومێدمان وایە ئیتر بابەتی کارەباش ببێتە بابەتێک لە مێژوو و خەڵک چیتر گرفتی ئەوەیان نەبێت کە کارەبای گشتی دێت یانیش دەنگی موالیدە، دووکەڵی موالیدە، کێشەکانی کە لەگەڵ ئەو بابەتە دێن، ئەوانە هەمووی ببن بە بەشێک لە مێژوو و ئیتر ئەم پێداویستیانەی کە خەڵک دەبووە زووتر هەیان بێ، ئێستا ئێمە بتوانین بۆیان دابین بکەین. بەشێکی تر لە سوودەکانی ئەم پرۆژەی ئاو ئەمەیە کە ئێمە چیتر ئاوی ژێرزەوی پێویست ناکە لە شاری هەولێر بەکار بێ. داخستنی ئەم جۆرە ئەم بیرە ئاوانە هیوادارم وا بکات کە ئاستی ئاوی ژێرزەوی جارێکی تر بەرز بێتەوە. لە لایەکی تریشەوە بۆ دەرهێنانی ئاوی بیری ژێرزەوی دەبووە زۆر موالیدە بخرێنە کار و ئەوانەش هەم دوکەڵیان دروست دەکرد و ئاو و هەوای شارەکەشیان پیس دەکرد. جگە لە گەیاندنی ئاو ئەم خێرانەشی تێدایە و ئینشاءاللە دەبینین کە ئەنجامەکانی زوو دێتە بەرچاو و خەڵک دەیان بینێت. بەڕێزان من تەمەنام دەکرد ئێستا ئێمە هەر باسی دەستکەوتەکان بکەین، بەڵام پێویستە باسی گرفتەکانیش بکەین کە زۆربەی ئەو گرفتانە بە داخەوە خەتای ئێمە نین، بەڵکو زۆر جار ئێمە باجی ئەم سەرکەوتنانەمان داوەتەوە کە ئەم جۆرە پڕۆژانە ئێمە دروست دەکەین، لایەن هەیە چاوی پێ هەڵنایە و دەیانەوێ سزای سەرکەوتنی ئێمە بدەن. لە جیاتی ئەوەی پاڵپشت بن، هاوکار بن، یارمەتیمان بدەن، چاو لە ئێمە بکەن بۆ ئەوەی زیاتر خزمەتی هاوڵاتیان بکەن، دێن هاوڵاتیان سزا دەدەن، مووچەیان دەبڕن، بژێوی ژیانیان دەبڕن، بودجەی هەرێم ڕادەگرن و نانێرن. ئەمانە دەبوایە بە پێچەوانەوە بێت، دەبوایە ئێمە هەموومان کێبڕکێ لەسەر ئەوە بکەین چۆن زیاتر خزمەتی هاوڵاتیان بکەین. دەبوایە زیاتر چاو لە یەکتر بکەین چۆن زیاتر بتوانین بژێوی ئەو ژێرخانی ئابووری لە وڵاتەکەمان نەک تەنیا لە کوردستان لە شوێنەکانی تری عێراقیش باشتر بکەین. بەو ئەزموونە کەمەی کە ئێمە هەمانە ئێستاش ڕادەگەینم و ئامادەین. ئێمە ئامادەین کە ئەزموونی خۆمان بخەینە خزمەتی هەموو عێراق و لە هەر شوێنێک، لە هەر پارێزگایەک، لە هەر شوێنێکی تری عێراق ئەگەر پێویستیان پێمان بێت بۆ ئەوەی بزانن چۆن خزمەتی هاوڵاتیان بکەن، ئێمە ئامادەین یارمەتیان بدەین. ئەوەی لێرە کراوە ئێمە هاوڵاتیمان کردۆتە گەورەترین ئارمانجی خۆمان. دەمانەوێ هاوڵاتی خوشبەخت بێ، هاوڵاتی سەرکەوتوو بێ، هاوڵاتی بەختەوەر بێ و کە ئەرکی حکوومەت بۆ بە ئەوەی خزمەتی هاوڵاتی بکا، بێگومان ئەنجامەکانیشی باش دەبن. چاوەڕێی ئەوە بوون ئەوە بووین دەستخۆشیمان لێ بکرێ، بەڵام ئێمە بە پێچەوانەوە ڕێگریمان لێ کراوە، قەیران دوای قەیران بۆ ئێمە دروست کراوە، بەڵام هەر نەوەستاین. بەشێکی سەرکەوتنی ئێمە دەگەڕێتەوە بۆ پشوودرێژی و خۆڕاگری و پاڵپشتی خەڵکی کوردستان و بەشەکەی تریشی بۆ دلسۆزی و ماندووبوون و ئەو کارە باشانەی کە کەرتی تایبەت دەکا. من سوپاسی هەموو ئەو کۆمپانیانە دەکەم کە یارمەتیدەری ئێمە بوون لەم ساڵانەی ڕابردوو و ئەم هەموو پڕۆژە باشانەیان ئەنجام داوە. بەڕێزان من دەزانم خەڵکی کوردستان چاوەڕێی ئەوە دەکەن کە مووچەکەیان کەی بۆیان دەنێردرێ لە عێراق. لێرەش حەزەکەم تۆزێ بە ڕاشکاوی لەگەڵ خەڵکی کوردستان قسە بکەم. ئێمە کیانێکی فیدرالین و هەرێمی کوردستان وەکو کیانێکی فیدرالی مافی خۆیەتی بودجەی تایبەتی خۆی هەبێت. کەواتە لە بودجەی گشتی عێراق دەبوایە بەشی بودجەی هەرێمی کوردستان تەرخان بکرێت و دامودەزگاکانی حکومەتی هەرێم و پەرلەمانی هەرێم و چاودێری دارایی هەرێم و خەڵکی هەرێم ئەو وەختە بڕیار لەسەر چۆنیەتی بەکارهێنانی بودجەکەی هەرێمی کوردستان بدەن. بەڵام بەداخەوە هەر لایەنی ناوخۆیی لێرە سکاڵایان کرد و داوایان کرد کە بەغدا ڕاستەوخۆ دەست وەرداتە ناو کاروباری دابەشکردنی بودجە و مووچەی هەرێم و لەوانەیە خۆشتان بیرتان بێ لە چەندین بوونە باسیان دەکرد ئەگەر مووچە بگەڕێتەوە بۆ بەغدا ئیتر کێشەی بێ مووچەییمان نابێت، لە کاتی خۆی بە زیادەوە مووچە بۆ خەڵکی کوردستان دێت. ئەو وەختەش حکوومەتی هەرێمیان تاوانبار دەکرد و دەیانگوت حکوومەتی عێراق چارەسەرە، فریادڕەسە، بەڵام خەتاکە هەمووی لە هەرێمە. ئێستا ئەو دەنگانە نازانم لە کوێن، بۆ بێ دەنگن؟ ئێستاش ئەگەر قسەیە بکەن پاساو دێننەوە کە بۆ حکوومەتی عێراق ئێستا مووچە نانێری، کە بۆ سزای خەڵک دەدا. لە جیاتی ئەوەی بە خۆیاندا بچنەوە و داوای لێبوردن لە خەڵک بکەن، جارێکی تر دێن پاساو دێننەوە کە بۆ حکوومەتی عێراق مووچەی دواخستووە. هەر ئێمە بماینەوە وەکو حکوومەتی هەرێم، وەک ئەو کەسانەی کە دلسۆزن بۆ پرسەکانی خەڵکی کوردستان، جارێکی تر لەگەڵ بەغدا بکەینە گفتوگۆ و بەردەوام بین لەوەی کە ڕێگە چارەسەرێک بۆ ئەم کێشەیە بدۆزینەوە. چەندین جار شاندی هەرێم سەردانی بەغدایان کرد و شاندی بەغدامان داوەت کرد بێن سەردانی ئێمە بکەن، لە ڕووی تەکنیکی و هونەری و یاسایی و بە هەموو جۆرێک هیچ نەما قسەی لەسەر نەکرێ و هەموو جارێش. بەڵێنمان لە حکومەتی فیدراڵی وەردەگرت کە بەڵێ کێشەکان چارەسەر بوون، ئیتر شتێک بە ناوی پرسی مووچە نامێنێت. بەڵام مانگێک دوو مانگی نەدەخایاند دیسان بیانۆیەکی نوێ مووچەکانی دوادەخستەوە. دیسان دەستمان دەکردەوە بە ناردنی شاند و گفتوگۆ و هەمیشەش بەڵێنی ئەومان پێ دەدرا کە ئێمە مووچەکان دەنێرین، بەڵام کێشەیەکی فەنی هەیە و دواتر هەندێک جار خەتەیان دەخستە سەر ملی هەرێمی کوردستان و گوایە ئێمە نەوت نانێرین یان داهاتی ناوخۆ ڕادەست ناکەین. تێگەیشتنی ئێمە بۆ ڕادەستکردنی داهاتی ناوخۆ بەپێی دەستوورە. دەستوور دەڵێت 50 لە سەتی داهاتی فیدرالی ڕادەستی حکوومەتی فیدرالی بکرێتەوە، هەمیشە حکوومەتی هەرێم پابەند بووە و ئەم ئەرکەشی جێبەجێ کردووە. جگە لەو کاتانەی کە حکومەتی فیدراڵ مووچەی نەناردووە یان بە کەمی ناردوویەتی کە ئێمە ناچار بووین ئەو وەختە داهاتە ناوخۆیەکان بۆ تەکمیلەی مووچە بەکاربێنین. دەڵێن نابێ ئێوە هیچ جۆرە داهاتێکتان هەبی، هیچ هیچ، هەرچی هەتانە ڕادەستمان بکەن و ئەوەی ئەم پرۆژانەمان پێ جێبەجێ نەکرێ. بەڵام ئێمە دەستوورێکمان هەیە و مافی دەستووریمان هەیە. ئەوەی ئەرکی ئێمەیە جێبەجێی دەکەین بە زیادەشەوە و کردووشمانە. لەمەو دواش پابەندین بە جێبەجێکردنی هەر ئەرکێکی دەستووری کە دەکەوێتە سەر حکوومەتی هەرێمی کوردستان. بەڵام ئامادەنین واز لە مافە دەستوورییەکانی خۆمان بێنین. ئامادەنین بۆ ئەوەی بتوانین خزمەتی خەڵکی کوردستان بکەین و نەیکەین. ئێمە لەبەرئەوە بەردەوام دەبین لە ئەوەی کە ئەرکەکانی خۆمان جێبەجێ بکەین و مافە دەستوورییەکانی خۆشمان بپارێزین، بەڵام لە هەمان کاتدا ئەو پەڕی مرونەتیشمان پێشان داوە، لە زۆر شتا زیاتریش هاتووینەتە پێشەوە، بەس بۆ ئەوەی خەڵک لە ژێر ئەم فشاری مووچە و پاڵەپەستۆی مووچەدا نەمێنێت. دواجار شاندێکی هاوبەشی پارتی و یەکێتی چوونە بەغدا و لەسەر ئەو پێشنیارەی کە دوا پێشنیار کە بەغدا کردی بە حساب بۆ ڕادەستکردنی بەشێک لە نەوتەکە و ژمارەیەکیش و ژمارەیەکی دیاریکراوی ڕادەستکردنی داهاتە ناوخۆیەکان کە بە حساب ئەمە دوا بیانۆیان بێت. شاندەکە لە بەغدا بوون هەر ئەو شەوە بەڕێز کاک بافل، بەڕێز کاک دکتۆر فواد حوسێن، وەزیرە بەڕێزەکانی تر تەلەفۆنیان بۆ کردم. وتیان ئێمە لەسەر ئەم پێشنیارە گفتوگۆیەکی چڕمان لەگەڵ هەموو لایەنەکان کردووە و ئەمە پێشنیارەکەیە و لەمە زیاتر لەم مەرحەلەیە زەحمەتە و حەزەکەین با لەسەر ئەم ڕێککەوتنە تۆش ڕازی بیت و ئیتر بیانۆ بە دەستی کەسەوە نەمێنێ و ئەم خەڵکەش لەژێر ئەم فشارە دەربێ. وتم باشە بەسەر چاو. ڕازین بەوەی کە 230,000 بەرمیل ڕادەستی حکوومەتی فیدرالی بکرێ بە ڕێگەی سۆمۆ بفرۆشرێ و 120 ملیار دیناریش داهاتی نانەوتی یان داهاتی ناوخۆیی ڕادەستی حکوومەتی فیدرالی بکرێ. بە حساب سیستمی تەوتینیش جێبەجێ بکرێ کە ئەمەش بەشێکە لە ئەو ئەرکەی حکوومەتی هەرێم لە مێژەوە جێبەجێی کردووە. بابەتی هەژماری من زۆر زۆر خزمەتگوزارییەکانی لە بابەتی تەوتین زیاترن و زیاتر لە 900,000 کەس ئێستا لەم پرۆژەیە بەشدارن. بەهەرحاڵ ئەو ئەرکانەی کە لەسەر شانی ئێمە بوو قبوڵمان کرد، بەڵام ئەو کاتەش هاوکات بوو لەگەڵ پەلاماردانی کێڵگە نەوتیەکان بە ڕێگەی هێڕشە درۆنیەکانەوە و پێم گوتن، گوتم باشە بەڵام بەم هێڕشەی کە دەکرێتە سەر کێڵگەکانمان بەشی نەوت کەمتر دەبێت، چونکە ئێستا کۆمپانیەکان هەمویان لێیان دراوە و ناتوانن ئەوەندە نەوت بەرهەم بێنن. ئەی ئەمە چی لێ دێ؟ هیوادارم ئەمەش نەبێ بە بیانۆیەکی تر بۆ نەناردنی مووچە. وتیان نا، ئەمە تێگەیشتن هەیە و ئەکید ئەگەر ئێمە لەسەر مەبدەئەکە پێک بێین ئیتر حکوومەتی فیدراڵی مووچە دەنێرێت.. لەسەر ئەو ئەساسە ئێمە چاوەڕێ بووین. دوای ئەوە ئەوان خاڵێکیان دوای ئەوەی کە ئێمە ڕەزامەند بووین لەسەر ڕێککەوتنەکە و واژۆشمان کرد لەسەر پێشنیارەکان، لەسەر ئەو ڕێککەوتنە، تێگەیشتنە، خاڵێکی تریان زیاد کردووە. بەهەرحاڵ ئەمەش بابەتێکە کە چاوەڕێین بزانین چۆن ئەوان مامەلەی لەگەڵ دەکەن لەسەر ئەوەی کە 230,000 بەرمیلەکە تاکو وەرنەگیرێ مووچە نادرێ. ئێ لە لایەکی تریشەوە ئەو تێرۆریستانە دێن کێڵگەکانمان دەتەقێنن، بەرهەمی نەوت نایەڵن، ئی چۆن دەکرێ؟ وتیان شاندێک دەنێرین بۆ ئەوەی بێن مەیدانیان بچن و ببینن چی کراوە. هاتن شاندەکە و وابزانم دوێنێ ڕاپۆرتی خۆیان بەرز کردوتەوە دیسان بۆ حکوومەتی فیدراڵی کە تەنیا ئەوەندە نەوت ئێستا بەردەستە تاکو ئاسەواری ئەم هێڕشانە چارەسەر دەکرێ و هیوادارین ڕۆژێک بەرهەمهێنانی نەوت بگا بە ئاستێکی زۆر بەرز ئەگەر کێشەی ئەمنی نەمێنێت و ئێمە هیچ کێشەمان نییە لە هەناردەکردنی هەموو نەوتی کوردستان جگە لەو پێداویستیە ناوخۆیەی کە ئێمە پێویستیمان پێیەتی بۆ دابینکردنی بەنزینە، کارەبایە، سووتەمەنیە، پێداویستیەکانی خەڵکە، جگە لەوە ئەوەی تر ئێمە ئامادەین بینێرین، هیچ کێشەمان لەسەر ئەو کێشەیە نییە. ئینجا بۆ ئەوەی ئێوەی بەڕێز و خۆشەویست بزانن ئێمە ئێستا چاوەڕێی بەغدا دەکەین و هیوادارین ئیتر مووچەی ئەم خەڵکە بنێردرێن و ئەم سزادانە بە کۆمەڵە کۆتایی بێ، ئەم بڕیارە نادەستووری نایاساییەی بڕینی مووچەی خەڵکی کوردستان کۆتایی بێ و مووچەی ئەو خەڵکە بنێرن. لە زۆر شوێن لەوانەیە خەڵکی تر هەبن کە گلەیی دەکەن، دەڵێن بەشێکی ئەم کێشەیە لەوانەیە خەتی خەتای هەرێمی کوردستان بێ، بەڵام لێرەدا من حەزەکەم ئەمڕۆ زۆر بە ڕاشکاوی لەگەڵ خەڵکی کوردستان قسە بکەم. لە زۆر ڕێگەی ترەوە، لە زۆر شوێنی ترەوە جیاکاری کراوە لە ڕەفتارکردن بەرامبەر بە خەڵکی کوردستان. لەم ساڵانەی ڕابردوو 3.5 ملیۆن کەس دامەزراون لە عێراق، یەک کەسیشیان بۆ هەرێمی کوردستان نەبووە. یەک کەسیان بۆ هەرێمی کوردستان نەبووە. لە چاودێری کۆمەڵایەتی 7 ملیۆن کەس لە عێراق پارە وەردەگرن، تەنیا 72 هەزاریان لە کوردستانە، 1%. ئەگەر بە پێی ڕێژەیی بێ دەبوایە ئێمە ئێستا 14% لە هەموو شتەکان بەر هەرێمی کوردستان بکەوێ. 50 ملیارد دۆلار قەرزی نێودەوڵەتی لە عێراق وەرگیراوە بە حساب بۆ پرۆژەکان، هیچی هەرێم لێی سوودمەند نییە، بەڵام لە دانەوەی قەرزەکان لە بەشی هەرێم ئەدرێتەوە. ئەی لە زۆر ڕووەوە ئەگەر تەماشا بکەن ئەم جۆرە پێشێلکاریانەی کە دەکرێ، بەرهەمی کشتوکاڵی ناوخۆی هەرێمی کوردستان ڕێگری دەکرێت لەوەی بە یعنی هەموو جارێک هەر جارێک بە بیانوێک بۆ شارەکانی تری عێراق بڕوا، هەموو جارێ بەسەر ئێشە و بە کێشە و بە گرفتی چەند هەفتە و مانگ تاکو جارێک چارەسەری ئەم کێشەیە دەکرێتەوە. بڕیاری دروستکردنی 2000 قوتابخانە لە عێراق دراوە، یەکێکیشیان بۆ هەرێمی کوردستان تەرخان نەکراوە. بڕیاری دروستکردنی 150 نەخۆشخانە لە عێراق دراوە، یەکێکیشیان بۆ هەرێمی کوردستان تەرخان نەکراوە. و ئەبێ ئێمەش هیچ داهاتێکی ناوخۆییمان نەبێ، خۆمان هیچ نەکەین، ئەوانیش هیچمان بۆ نەکەن. چۆن دەکرێ؟ من باسی سیاسەت ناکەم و باسی ئەو کەسانەش ناکەم کە هەرچی بکەیت ئەوان تەنیا بڕیارێکیان هەیە کە پاساو بێننەوە بۆ ئەوەی دژایەتی حکوومەتی هەرێم بکەن. من ڕووم لە خەڵکی کوردستانە، بۆیە خەڵکی کوردستان قەناعەتی هەبێت ئەوەی ئێمە دەیکەین تەنیا و تەنیا لە پێناو خزمەتکردنی ئێوە و سەربەرزی ئێوەیە و بەردەوامیش دەبین لەوەی کە داکۆکی لە هەموو مافی خەڵکی کوردستان بکەین. هەموو مڕونەتێکیشمان پێشانداوە و بەردەوام دەبین لەگەڵ حکوومەتی فیدراڵی بۆ دابینکردنی شایستە دارایەکانی خەڵکی کوردستان، بەڵام بە شێوەیەکی سەربەرزانە.. من جارێکی تر سوپاسی هێمن گروپ دەکەم بۆ سەرخستنی ئەم پرۆژە گەورەیە، جێبەجێکردنی ئەم پرۆژە گەورەیە و خوا پشتیوان بێت، خەڵکی کوردستانیش پشتیوانمان بن، بەردەوام بن لەوەی کە متمانەیان بە ئێمە هەبێت، ئێمە پرۆژەی وەکو ئەمە و هاوشێوەی ئەمە و لەمەش گەورەتر لە سەراسەری کوردستان جێبەجێ دەکەین. ئێوە هەر سەربەرز و سەربڵند بن، کوردستانیشمان هەر ئاوەدان بێت.